ئەمە گەدەی نەخۆشێکە سا 75 بۆ لە سا هەشتای ئەبڕین ئەوانەش ئیسفادەی لێکن کە شەکرایان هەیە کە زەختیان هەیە بۆ ئافرەتانی کە زۆر قەڵەون و گەنج و بەس مناڵیان نابێ کێشی 167 کیلۆگرامە. سڵاوتان لێبێ ئەمە گەدەی نەخۆشێکە کە ئەمڕۆ نەشتەرگەریمان بۆ کردووە لە تاوەری تەندروستی سمارت بە لاپرۆسکۆپ لە ڕێگای چەند کونێکەوە کە کێشی 167 کیلۆگرامە باڵاشی 180 سانتیمەترە BMI ەکەی واتە نسبەتی قەڵەویەکەی پەنجای لە تێپەڕانوە کە ئەوە گەیەنێ کە زۆر قەڵەوە الحمدلله نەخۆشەکە ئێستا لە نەشتەرگەری تەواو بوو و ئینشەڵا سیحەتی باشە بێ لەبەر یاساکانی فەیسبوک و سۆشیال میدیا blur کراوە کە مەعیدەکە ناتوانن بینن بسم الله الرحمن الرحیم من دکتۆر دیاری ئەحمد قەسابم لە تاوەری تەندروستی سمارت پسپۆری نەشتەرگەری کۆئەندامی هەرس و هەناوبینی ئەمڕۆ هەستاین بە ئەنجامدانی ئەم نەشتەرگەری بۆ ئەم نەخۆشانە بۆ نەخۆشێک کە قەڵەوە لە وەزنی خۆی زۆر لە وەزنی خۆی زیاترە ڕاستەیە ئینسان بتوانێت قەڵەو نەبێ بەو شتە سروشتیانی کە ئەکرێ بەڵام ئەگەر قەڵەو بوو یەکێ لەو چارەسەرانەی کە هەمانە بریتە لە نەشتەرگەری بڕینی گەدە کە نزیکی 75 بۆ لە سا هەشتای ئەبڕین بۆ ئیتر دوایەوە نەخۆشەکە ناتوانێت تەوان خواردن بخوا وەکو پێویست وەکو جاران ئەبێتە هۆی دابەزینی کێشی ئەمە بەکارێ بۆ ئەو نەخۆشانەی کە نسبەتی قەڵەویان تەقریبەن لە 40 بەرەو ژوورەوەیە وەروە ئەوانەش ئیسفادەی لێکن کە شەکرایان هەیە کە زەختیان هەیە بۆ ئافرەتانی کە زۆر قەڵەون و گەنج و بەس مناڵیان نابێ بۆ ئەوانەی کە قاچیان نێشێ و فەقەراتیان هەیە ئەمانە ئیسفادەی لێکن هیوادارین هەموو لایە سەلامەت بێ و و پێویست نەکا بگەینە ئەم نەشتەرگەری بەس ئەم نەشتەرگەری پێویست بوو ئەوە لە تاوەرەکەی ئێمە زۆر بە ئاسانی و بە زانستی ئەنجام ئەرێ و ئینشەڵا هەموو لایەک سەلامەتی بێت سوپاستان ئەکەم.